Kandîdên Demokrat ji bo Serokatiya Amerîka bernamên xwe eşkere dikin. Tirkiye hêzên xwe li ser sinûrê Sûriye binecih dike. Û li bîreweriya pênc saliya êrîşa DAIŞ li ser Şengalê em ê çîroka binemalekê bibihîsin. Silav û hêviyên dema xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Li Amerîşewa dem xweş û umîdewarim demekî xweş welman bûana ser. کاندیدەکانی سەرۆکایەتی دیموکراتەکان لە هەوڵی خۆدوورڕاگرتندان لە بەرهەڵستەکانیان لە کاتێکدا لە کێبڕکیدان بۆ پۆستەکان لە ئیالەتی دیترۆیت. پەیامنێری دەنگی ئەمریکا ڕادەگەیەنێت، بێرنی ساندەر و هەروەها ئێلیزابێث وارن پێکەوە لە ڕۆژی سێشەممە لەسەر شانۆ دەردەکەون، لە کاتێکدا جۆ بایدن کە لە پێشەوەی هەموویاندایە لە ڕۆژی چوارشەممە بەرگری لە خۆی دەکات بەرامبەر بە هێڕشەکان لە دەرکەوتنی ئەو دوو ڕۆژەدا. Hefta borî cîgirê serokê berê Joe Biden yê ku di anketan de bi ferqekî piçûk di pêşiya hevrikên xwe de ye û berbijarên din yên Partiya Demokrat serdana rêxistinên mafên sivîl kirin. Nûçeyên derbarê çar endamên Kongresê yên jin û ji kêmayetiyan e ku ji aliyê Serok Donald Trump ve hatibûn armanckirin didomin. Ji dema ku Senatora Kalîforniyayê Kamala Harris di neqaşên Miami yên meha Hezîranê de paşeroja Joe Biden rexne kiriye, nîjadperestî di nava Partiya Demokratan de bûye pirsgirêkek. Pisporek ji Dengê Amerîkayê re dibêje, tê payînkirin ku alozî zêdetir bibin. Dibe ku ev bû piraniya 20 berbijaran derfeta herî dawî be ku siyasetên xwe yên herî giring nîşan bidin. Û ev jî bi rêka şerûkbûn, balagirî û êrişkariyên dijî wan berbijêran pêk tê. Her wiha Joe Biden ji bo piştevaniya qanûnekî tawanbariyê jî tê rexnekirin ku Kamala Harris dibêje ev bûye sedema girtina girse yên kêmayetiyan. Senator Cory Booker ev rexne dubare kir û ev li ser anketan bandor kir. Pisporek din dibêje dengder dixwazin behsa aboriyê were kirin. Li gor min pêwîst e ku li ser mijarên wekû tenduristiyê, perwerdeyê anku avakirina kar bisekinin. Senator Bernie Sanders yê ku di piraniya anketan de di rêza dudiyan de ye, hewl dide ku li hember hevrîka xwe Senator Elizabeth Warren rêza xwe biparêze. Em hewceyê kempînek serokatiyê ne ku gelê Amerîka bi kelecan û enerjî bike. Gotûbêjên bi vî rengî derfetekî dide berbijaran ku dengê xwe bi rastiyane bigihînin dengdêran, ku di mehên pêş de di bûyerên piçûktir de li seranserê Amerîkayê de jî ew ê gotûbêjên bi vî rengî bidomin. Serokê Amerîka Donald Trump careke dî êrîşên li ser binemayên nijadperestiyê dike û çalakvanekî navdarê reşê Amerîkî bi zilamekî fêlbaz dide naskirin. Serok Trump rexne li endamekî reşê Kongresê girt û devera wî li bajarê Baltimorê yê eyaleta Maryland bi pîs, genî û pirrî mişk binav kir. Ew êrîşa serokî bi awayekî berfireh ji aliyê Demokratan ve hat şermezarkirin. Al Sharpton bersiva têbîniyên serokî dan ku wî ew bi fêlbaz alozkar yê ku kîn li hember spî û polîsan hey û got, yan Demokratan tevayan gotiye ew li ser binemayê nijadperestiyê hatine gotin. تورکیا لەم دوایانەدا لە درێژایی سنووری سووریادا جۆڵەی لەشکەری زۆرتر کردووەتەوە و تانک و تۆپێکی زۆر لەو بەری سنووری سەریکانی و گرێ سپی جێگیر کردووە، سەرەڕای ئەم جموجوڵە لەشکەریەی تورکیا، دانیشتوانی سەریکانی لەسەر ژیانی ئاساییان بەردەوامن و ڕەخنەیش لە تورکیا دەگرن لە زۆرترکردنەوەی گرژییەکان لەلایەکی تریشەوە کریستیانەکان لەبارەی ئەگەری کۆمەڵکوژییەک لە دژیان زۆر نیگەرانن. Tevgera artêşa Tirkî li ser sînorê xwe bi bakurê Sûriyeyê re zêde bûye. Tirkî top û tangan li seranserî sînor li herêma navbera Serêkaniya Rojava û Girê Spî bi cîh dike û Amerîka her car dibêje ew ê hevalên xwe di şerê li dijî terorê de biparêze. Li derê hinek ew sîlahên giran yên artêşa Tirkiyeyê li wir hatine bicîkirin. Çend caran li gorî agahiyên xelkên vê herêmê jî dibêjin bi guleyên sivik ev dever hatiye armancgirtin ji aliyê artêşa Tirkiyeyê ve. Nêzîkî vê xala hanê jî. Xalek çavdêriyê ya artêşa Amerîka ya Koalîsyona Navnetewî jî heye li beramberî sînorê ku çavdêriyê vê herêma sînorî dike ji bo ku ev gefên ku artêşa Tirkiyeyê dibêje ez ê derbasî vê herêma hinkê bibim ew çavdêriyê dikin niha li wê derê. Di dema ku dengê gefan bilind dibin, Amerîka hewl dide her du hevalên xwe dûrî şer bixîne. Xalên çavdêriyê yên artêşa Amerîka li seranserê sînorê bakurê Sûriyeyê di heman herêmê de li ser sînor bicî ne. Mîna ku rê nedin şereke giran dest pê bike. Tevgera Hêza Sûriyeya Demokratîk HSD ne li ber çav e û veşartî ye. Li gorî fermandarên şer yên HSDê ew ji bo bersiva çi êrîşeke Tirkan amade ne, lê ew şer napejirînin. Ji bo daxuyaniyê dewleta Tirk û êrîşê wan li ser milê Serê Kaniyê em dibînin di milê sînor de hazirtiyê wan heye. Him di milê eskerê xwe de him di milê cebxana xwe de hazirtiyek wan î xurt jî heye. Ê em wek Hêzê Sûriya Demokratîk hazirtiyê me heye ji bo parastina gelê gelê xwe em bikin û hedefa me jî hebûna me ye û parastina gelê me ye. Ev der bajarê Serê Kaniya sînordar e ku yek ji armancên artêşa Tirkiyeyê derbasî vî bajarî bibe. Tevgera bajar normal e û welatî ser karê xwe ne. Welatiyên Bakurê Sûriyeyê gefê Tirkan red dikin û doza parastinê dikin ji Koalîsyona Navneteweyî. Xiristiyanên Serê Kaniyê dibêjin ku êrîşa Tirkan wê komkujiyan careke din bi serê wan de bîne. ونحن قد عانينا منذ مئة عام. Ji sedan salan me derdeserî dîtine ji bo komkujiyên ku Tirkiyê bi serê pêkhateyên Suryanî, Aşûrî, Kildanî û Ermeniyan anîne û wan nêzîkî milyonek û 500,000 Ermenî kuştin û milyonek û 250,000 Suryanî, Aşûrî û Kildanî ji nav birine. Û niha jî Tirkiye hewla koçberiyek nû dide. Em bi her şêweyê red dikîn ku Tirkiye rol vê herêma tena û rehet hebe. Li her du qiraxên sînor amadekariyên şerên giran hene, lê pêkhateyên Bakurê Sûriyeyê dibêjin ew ji bo Tirkî negefin û doza parastinê dikin ji civaka navneteweyî. Zana. Tirkiye berdewam serbazan li sinorê xwe yê başûr bi Sûriyê re bi cih dike wisa xuya ye ku wê êrîşekê bike li dijî hêzên Kurdan yên ku Amerîka piştevaniyê li wan dike û Enkerê wana bi tîrorist dide naskirin. Xelkê deverê jî dibêjin eger êrîşek wisa bû dê rewşa nearama herêmê pitir netena be. Yekem car bibînî ew weke her bajarekî dî yê aram xuya ye û xelkê wê diçin ser karên xwe yên rojane. Lê ev bajarokê ser sinûrê bakurê Sûriya di tirsek bê rawistiyan de dijîtin ji demê ku artêşa Tirkiya gefên xwe zêde kirîn ji bo êrîşî wan cîhan bike ku di destê Kurdan de ne. Çend hefte ne Tirkiye serbazên xwe li çendîn deverên ser sinûrê bi Sûriye re kom dike. Armanca ragihandî derxistina hêzên xwecihiyên Kurdan e yên xwedî rolê sereke di şerê dijî Komela Dewleta Îslamî DAIŞ de li Sûriye. Ji bo rêgirtinê li şerekî nêvbera dostê xwe yê NATO, Tirkiye û HSD, Amerîka navberiyê dike. Li heftiya borî Generalê Qumandariya Navendî Kenneth McKenzie kombûnek lezgîn bi Kurdan re kir û li heman dem pêşvenêrê Emrîkî ji bo Sûriya James Jeffrey li Enkerê bi karbedestan re civiya. Yanî Emrîkî karin bibin xwedan biryarekî di çareserkirina pirsgirêkên navberî me û Tirkiye de. Me her gotiye em ne tehdîd in ne li ser Tirkiye û ne li ser kesî. Em ji bo rejîmê jî wisa dibêjin û em ji bo her kesî wekû Kurd jî wekû Qesedê jî. Ji diyalogê re em vekirî ne, ji çareseriyê re em vekirî ne û ji nîqaşekî ser esasê çareserkirinê re em vekirî ne. Ema em tehdîdê jî qebûl nakin. Tirkiye dibêje Hesedî û balê wê yê siyasî PYD beşekî pkk ne ku weke grûpekê tîrorist tê naskirin ji aliyê Amerîka û Tirkiye ve. Tirk wek dewletek li kêleka Sûriyê, cîranê Sûriyê yanî tu carî qebûl nake pkk li ser sînorê wê bû. Ew îtîbar dike em ev ê ku li vê dekê PYD îtîbar dike perçak ji PYD. Ji bo wilo qebûl nake. Li roja Eynî Serokê Tirkiye Recep Tayyip Erdogan got, welatê wî rij da korîdora tîrorê li bakurê Sûriya parçe parçe bike. Ji xelkê deverê re ev çavsorî bûne beşekî jiyana rojane ji demê şerê Sûrî li 2011 dest pê kirî. Bi xwe gefên Tirkiyê ne tiştekî nihin. Ev çend sal in ku ku gefê Tirkiyê li ser vê deverê hene tenê ji bo ku Kurd beşdar in di rêvebirina vê devera han de. Ne tiştekî nihin ne li ser xelkê deverê ne li ser rêvebiriya deverê, hêzên leşkerî, hêzên siyasî ku li devera me ne. Tenê dikeve îtarê em wilo fêm dikin, dikeve îtarê dextekê ku dixwaze melefekê muqayede bike. Hinekên diyên weka çalakvanê siyasî Dilşad Ebdo dibêjin, Tirkiye maf nîne welatekî hevsinûr dagîr bike bi biyanûyên bê binema. Ew bahane û hecetên ku Tirkiyê dibêjin mesela parastina ewlehî û sînorên Tirkiyeyê ne rast in, ji ber li ser dirêjahiya neh salan ji krîza Sûriyê yek gule, yek bombe bi aliyê Tirkiyê neçûne ji Rojavayê Kurdistanê. Ev rast bû heta berî heftiyekê dema komeleka çekdar ji rexê Sûriya bomb havêtîn rexê Tirkiya û çend sivîl birîndar kirîn. دیارە لە درێژایی مێژوودا هەر شەڕێکی ناوخۆ کە شەڕی ناوخۆی ئەمریکا یەکێک لە هەرە خوێناویترینیانە، جگە لە مردن، ماڵوێرانی و کارەسات هیچی بەدوادا نەهێناوە و لە کۆتاییدا هەردوو بەرەی شەڕ پێکەوە دانیشتوون و ئاشتبوونەتەوە و هەرێمی کوردستانیش چەندین شەڕی ناوخۆی بەخۆیەوە بینیوە کە تا ئیستەیش برینەکانی ساڕێژ نەبوونەتە. دکتۆر کامەران مەنتک مامۆستای زانستە ڕامیارییەکان لە زانکۆی سەڵاحەدین کە لە هەولێرەوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە لەسەر فەیسبوکەکەی باس لە مەترسی تەقینەوەی شەڕێک دەکات لە نیوان پەکەکە و پارتی و دەڵێت دەهۆڵی ئەو شەڕە ناوخۆیە بوەستێنن. دکتۆر کامران دیسان سوپاس بۆ بەشداریتان لە بەڕامەکەمان بۆ ئەو ترسە لای ئیوە دروست بووە؟ لەبەر ئەوە بە بۆچوونی من دۆخی ئەم جارە لە سەر ئاستی هاوسەنگی هەرێمی و هاوسەنگی نێودەوڵەتی و جیهانیدا دۆخێکی ترە وەکو ساڵانی نەوەدەکان نییە، بۆیە هەر ڕووبەڕووبوونەوەیەکی کوردی کوردی ڕەنگ بێ دوا دەرفەت بێ لەبەر کورد لەبەردەم کورد لە سەدەی 21ەمدا. بۆیە من پێم وایە هەر هەر هەڵەیەکی ستراتیجی لەو شێوەیە بە هیچ شێوەیە خزمەتی کورد ناکا و خزمەتی هیچ حزبێکی کوردیش ناکا، بۆیە دوورکەوتنەوە و یاخود هەوڵدان بۆ خۆپاراستن لەو شەڕە بە وەکالەتە، چونکە شەڕەکە شەڕێکی کوردی کوردی نیە، لە ڕاستیدا شەڕێکی بە وەکالەت دەبێتن کورد لە پێناو هێزە هەرێمی و هێزە نێودەوڵەتیەکان دەیکا. ئێمە دەزانین شەڕەکە ناوچەکە بۆ ئەوەیە کە دیوارێک لەسەر دەریای سپی ناوەڕاست تاوەکو سنوورەکانی ئێران لە بەردەم نفوزی ئەمریکا دروست بکرێت، ڕووسیا دەیەوێت ئەمریکا لە خۆی نزیک بکات، لە خۆی دوور بخاتەوە. بە هەمان شێوە تورکیاش دەیەوێ هەلی هەر ئەزموونێکی کوردی لە ناو ببا. کەواتە ئەوەی لەسەر کوردە پێویستە خۆی بپارێزێ و لەسەر بنەمایەکی جیۆپۆلەتیکی سەیری ململانێیەکان بکات نەک لەسەر بنەمای ئایدۆلۆژی. بەس دکتۆر ئایا ئەمە شەڕی دەسەڵات و پاوانخوازییە کە هەندێک کەسان باسی دەکەن یان هۆیەکی تر هەیە؟ نا من پێم وانیە شەڕێکی ڕاستە شەڕەکان بەشێکی پاوانخوازی تێدایە بەڵام بۆ نمونە لە مابەینی دوو هێزە هێزەکان یەکێکیان پارتی دیموکراتی کوردستان کە جوگرافیایەکی زۆری ناوچەکەی لەدەستدایە لە ژێر کۆنترۆڵی تورکیایە ئێستا پارتی دیموکراتی کوردستان کە ئێمە وا وا تێدەگەین شەڕ دەکات لەسەر پاوانخوازی دەسەڵاتی خۆی لە کات لە ڕاست لە کاتێکدا با بڵێن ڕووبەرێکی زۆری ئەو زۆنەی لە ژێر دەستیدایە ئێستا تورکیا ڕاستەوخۆ داگیری کردووە. بە هەمان شێوە پارتی کرێکارانی کوردستانیش، بۆیە شەڕەکە لەسەر دەسەڵات نییە، بەڵکو شەڕەکە شەڕێکی بە وەکالەتە زلهێزە جیهانی و هەرێمیەکان دەیکەن و لە دواجاردا وەکو ئاماژەم پێکرد کورد زەرەرمەندی یەکەم دەبێت. دکتۆر لە ئەگەری کە هیوادارین نەهاتنە ئارای شەڕێکەوە، کێ لە ڕاگەیاندنی ئەو شەڕەدا بەرپرسە؟ سەرۆکی هەرێم، سەرۆک وەزیر، سەرۆکی پەرلەمان، وەزیری بەرگری، یان کاروباری پێشمەرگە یان خودی پارتی و کام هێزی پێشمەرگە تێدا بەشداری دەکات؟ بەڕاستی لە هەرێمی کوردستان تاوەکو ئێستا حزب حوکم دەکات، دەزگا حکومییەکان تاوەکو ئێستا لەژێر کۆنترۆڵی حزبن، لەبەرئەوەی ئەو حزبەی کە ئیدارەی ئەو ناوچەیە دەکات و ڕاستەوخۆ ئێستا شەڕەکە ئیدارە دەکات ئەو بەرپرسیاری یەکەمە. شەڕێکی ناوخۆ و بە تایبەت بە بەشداری تورکیا چ مەترسیکی هەیە بۆ سەر ئایندەی هەرێم و بگرە بۆ سەر ڕۆژاوا؟ بێگومان ئێستا تورکیا دەیەوێتن لە دۆخی لە کاتێکدا دوو هێرش بکە هێرشێک بۆ ڕۆژئاوای کوردستان و هێرشێکی ناڕاستەوخۆ لە ڕێگەی پارتە هاو پەیمانەکانی بۆ سەر قەندیل کەواتە تورکیا دەیەوێ کورد بە شەڕ لەلایەک شەڕی ناوخۆ مەشغول کا بۆ ئەوەی قەندیل مەشغول بێت تاوەکو نەتوانێت بە هیچ شێوەیەک یارمەتی ڕۆژئاوای کوردستان بدە لەلایەش کە دەیەوێت ئەزموونی ڕۆژئاوای کوردستان تێک بشکێنێت. لە ڕووی ستراتیجیشەوە ئەو هێرشەی کە تورکیا دەیکات دیارە لە ڕۆژ لە باشووری کوردستانیش تەنانەت خودی هاوپەیمانەکەی خۆی ئابڵوقە دەدرێ. ئەگەر تەمەشای ناوچەی پارتی دیموکراتی کوردستان بکەی ئەگەر تورکیا سنوورەکانی سەرەوەی بگرێ لە خوارەوەش سنوورەکانی عێراق هەیە. پارتی دیموکراتی کوردستان وەکو هێزێکی ئابڵوقەدراو ئەو کاتە ئیرادەی خۆی زیاتر لەدەست دەدا. لەبەر ئەوەیە کە شەڕەکە من پێم وایە زۆر کەس وا نیشان دەدەن کە پارتی لە بەرژەوەندی پارتی و زۆر لایەنی هەردوو لای بەداخەوە بە شێوەیەکی نەزانانە دەهۆڵ بۆ ئەو شەڕە دەکوتن، بەڵام من پێم وایە شەڕەکە ئەو جارە شەڕێکی ئابڵوقەدانی بزووتنەوەی کوردیە بە شێوەیەکی گشتی. دکتۆر بۆ ڕاگرتنی دەهۆڵی ئەو شەڕە خۆ نابی چ گەلی کورد، لایەنەکانی تر، ڕێکخراوە مرۆیەکان و بگرە ئەو وڵاتانەی لە هەولێر کونسوڵخانەیان هەیە وەکو تەماشاچی دەست لە ئەژنو دانیشن. لەو بڕوایەدان کێ دەبی بۆ کپکردنی ئەو دەهۆڵە نیوانگیری بکات؟ بەر لە هەموو شتێک ئەو دوو حزبە خۆیان دەبی لە ئاستی بەرپرسیارێتیدا بن و لە قۆناغەکەدا تێبگەن، لەبەر ئەوان خۆیانن دۆخەکە بەو شێوەیە ئاڵۆزە دەبەن و خۆیانن کە بە وەکالەت ئەو شەڕە بەڕێوە دەبەن. لایەکی تر من پێم وایە پارتەکانی تر، ئەوان حزبانەی کە لە کوردستاندا هەن، ئەوان ڕۆڵێکی پۆزەتیفانە ببینن. بێدەنگی ئەوان بەڕاستی ڕازیبوونیانە بە دۆخەوە. من بەو دۆخە، بە بۆچوونی من هەموو تاکێکی کورد پێویستە ئەوەی لە دەستی دێ بیکا بۆ ئەوەی ئەو شەڕە ڕوونەدات. دکتۆر کامەران مەنتک مامۆستای زانستە ڕامیاریەکان لە زانکۆی سەڵاحەدین زۆر زۆر سپاس بۆ بەشداریکردن لە بەرنامەی ئەمڕۆمان. بیرەوەریە پێنج ساڵیە ئێریشا کۆمەڵە دەولەتا ئیسلامی داعش لە سەر شەنگالی نیزیک دبە. دوێ ئێریشا هۆڤانەدا بە هەزاران ئێزدی بوون قوربانی، هاتن کوشتن، ڕەڤاندن و هێشتا بە هەزاران ژی وندانە و سەدان هەزار ژی نها دە کەمپێن پەنابەریێ دەنە. و پەیامنێرمان سەردانی خانەوادەیەکی کرد لە دەشتی نەینەوا کە پێش هێڕشەکانی داعش خانەوادەیەکی دە کەسی بوون، باوکەکە و سێ کوڕی هیشتا بێسەروشوێن ماون و سێ کچ و دوو بووکی ڕفێندراون و پاشان ئازاد کراون، شەیمای 17 ساڵان 15 جار وەکو کۆیلەی سێکس فرۆشرابوو و سوهەیلەی تەمەن 18 ساڵیش ئەویش چەندین جار فرۆشرابوو و ئیساش وێنەی ئەو ڕۆژە ترسناکانە دەکێشێ. پێنج ساڵ derbas bin Êzdiyên Şengalê li kempan beşek di nava heykelên xaniyan de jiyana xwe diborînin. Sereray dîrketin ji cih û waran û bêserûşînkirina hezaran kur û keçan belê jiyan heriya berdewam e. Ev xêzane ji deh endaman pêk dihat û pêşiya karesata Şengalê Belê niha sê kur û babek di berzene û sê kiç û bîkek di destên çekdarên DAIŞ da bûn bo mawê zêdetirî sê salan. Sê destê wan de bûn. A. Sê kîs bûn û bûka min bû. Her du bûkên min bûn. Yek jê xelas bû. Yek jê qesfê lêda wê kurê wê kuştin. Qîça wê ya birênda em tişkî ji qîçê nizanin. ڤەگەڕهاندنا ماف شنگال بزەحمەت کەتە گەلەکی لیەن بەری فەرمانێ ئەز و باوێ خو براێ خو عایلە مە هەمن مالێ دە ئەو ئەم وەکە عایلەکە کامل بەلێ پشتی فەرمانێ چەن هەموو هاتنە گرتن غێرە هەکە ئەز بتنێ فلتیم. سوهەیلا 18 ساڵە و شەیما 17 ساڵە بەریا پێنج ساڵان ببوونە سەبایا di destên çekdarên DAIŞ de û شەیما zêdetirî 15 caran kirîn û firotin pê hatiye kirin li Dêrezorê û Reqqayê û Suheyla her wekî xwîşka xwe çendîn caran hatiye firotin û noke xwe fêlî nîgarkêşiyê kiriye û dîmenên nexweş û یادگارییên digel her sê birakên xwe dikete wênek li ser tabloyekê. Ev lewhe ser birayê min re ye. Birayê min mizewicî bû. Yanî ew teqrîben ew bû du sala jî. Allahu alem ne bû du sala jî û zewicî bû. DAIŞ hatim girtin. Çaxê DAIŞ im girtîn her dok jê qut kirin. Yanî birayê min ham tiştekî jê nizanin. Nizanin ney sax e ney mirî ye. Xwedê min Ebû Mihemed El-Ednanî Şamî dît. Ez sebiya wî bûm salekê. Ew şêxekî merûf bû. Ew gelekî merûf bû bes teyarê lê da. Li ber derê Heleb teyarê lê da mir. Xwedê tacirê sebaya jî bû û şêxê nîvij DAIŞa jî bû. Bi gorey amarên fermî ji nivêsîngeha qurtalkirina Êzdiyan di destên çekdarên DAIŞ de ku sercemê hatîne êxsîrkirin 6417 Êzdî bûn ji mêr û jin û zaroyan û 3487 heta nûke hatîne qurtalkirin. Eve êk ji sedemên serekî ne ku Êzdî nevegerine Şengalê ji ber ku heta noke zêdetirî 2900 kesan di bê serûşînin û kes pisyara wan naketin. Kawa Omer Dengê Emrîka, Deşta Mosil. Eva nimûneya malbatekî her kesekî Şingalê îro tu digel paxivî wê çîrokeka xemgîn ji te re vegertin û çîrokên nexweşên wan bi dawî nayên helbeta û nexweştirîn ew nexweştirîn weza jî ew e ku heta niha di kampa de dijîn û hişta neşêne vegerine cî û warên xwe. بەڵام دەکرێت لەمە پرسیارێکە ئاراستەی بەرپرسان دەکرێت بۆ کەسێک هاوڵاتیەکی خۆت لەناو خاکی خۆی لەسەر زەمینی خۆی ئاوارە بێت و لەناو کەمپا بژێ. هەلبەت ئەڤەیە پرساوانە مەزن ئەو ژی وان ئەگەرێن خۆ هەنە مخابن شنگال بوویە مەیدانا ناکۆکیان و ئەو ناکۆکیش بلی کو وێران بوویە ji ber şerê داعش خۆ تو زانی چەند ساڵە داعش توێ دەردابوو هەر تشت وێران کریە ji bilî wê jî ku niha jî şerê komelên siyasî li ser wê û çekdar jî li ser Şingalê ye loman ew dibêjin ku ew neşên vegerine Şingalê û rêya wan ne pisane heye rêya vegerê. ئومیدەوارم چ حکوومەتی هەرێمی کوردستان و یاخود رێکخراوە مێرۆیەکان بە هەر شێوەیەک بی برینی ئەمانە ساڕێژ بکەن. بە هیڤیا هەندینە. لە کاتێکدا ڕامێژزانەکان بارودۆخی کەرکوک وەکو بەرمیلێکی باروت وێنا دەکەن و هۆشداری لە شەڕێکی ناوخۆ دەدەن، بەڵام دانیشتوانی ئەو شارە بە پێچەوانەی ئەو قسانە دەڵێن پێکهاتەکانی کەرکوک بێ کێشە و گرفت پێکەوە دەژیان. دانیشتوانی کەرکوک ڕەتی دەکەنەوە ململانێی نێوان سیاسییەکان کاریگەری لەسەر پەیوەندی نێوانیان دروست بکات. ئەوان جەخت لەسەر ئەوە دەکەنەوە کەرکوک شاری برایەتی و پێکەوە ژیانە. نێوان پێکهاتەکان زۆر باشە، لە کۆنەوە کورد و تورکمان و عەرەب و مەسیحی لە کەرکوک بران، هەندێک خەڵک شتی سادە دەکەن، بەڵام هیچ نییە و کەسی لە پشت نییە. جیاوازی نییە لە نێوان کورد و عەرەب و تورکمان، هەمووان پێکەوە دەژین و هیچ لە گۆڕێ نییە، دۆخەکە سەقامگیرە، کورد و عەرەب و تورکمان هەموو یەکە. جەختکردنەوەی پێکهاتەکانی کەرکوک لەسەر توندوتۆڵی پەیوەندییەکانیان، سیحری قسەی سیاسییەکان بەتاڵ دەکاتەوە کە زۆرجار کەرکوک بە بەرمیلێک باروت دەشوبهێنن. ئەرشەد ساڵحی سەرۆکی بەرەی تورکمانی لە دوا لێدوانیدا هۆشداری دابوو لەوەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان شەڕی ئەهلی لێ بکەوێتەوە. كلشي ماكو مكونات عايشين مثل اخوة. هیچ شتێک لە ئارادا نییە، هەموو پێکهاتەکان وەکو برا دەژین و هیچ جیاوازییەک نییە، بەلام جیاوازی لە لای گەورەکان هەیە، ئەوان ناکۆکن، ئەوان جیاوازن لە ئێمە، بۆ نموونە تۆی کورد و منی تورکمان و ئەوی عەرەب وەکو برا دەژین، بەلام لەوێ لە بەغدا ناکۆکن، ئەمە وایە و ئەوە وایە. بس هناك ببغداد هم يفرقون هذا كذا هذا كذا. پەیوەندییەکانمان باشە، زۆریش باشە، ئیشەڵا باشتر دەبێت. خەڵکی کەرکوک باشن، هەمووی بران، ئەژین ژیانێکی شەرافەتمەندانە، هەمووی کورد و عەرەب و تورکمان و مەسیحی، هەموویان بران و جیاوازی لە نێوانیان نییە. دانیشتوانی کەرکوک لە پێناو ڕێگریکردن لە کێشە و ئاشوبی سیاسییەکان، بە پێویستی دەزانن هیچ پێکهاتەیەک لە بەڕێوەبردنی کەرکوک بێبەش نەکرێت. تاکو بۆ ئەوەی یانی بتوانین پێکەوە ژیانێکی ئاشتیانە دروست بێ لە شارەکە کەس خۆی بە مەغدور نەزانێ و ئەبێت یانی بە پێی دەنگەکان یانی و نابێ لایەنەکانی ترش پشت گوێ بخرێت. دانیشتوانی کەرکوک دەڵێن سیاسییەکان سوود و قازانجیان بۆ خۆیان و کێشە و نەهامەتیەکانیشیان بۆ خەڵکە، بۆیە دژی دابەزینی ناکۆکیە سیاسیەکانن بۆ نێو شەقام. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. ڕێژەی خۆڵ و خاشاک لە ئوستانی سلێمانی لە ڕادەبەدەرە و نیگەرانییەکی زۆری لە هەموو لایەکەوە دروست کردووە کە لەوانەیە ببێتە هۆکارێکی ترسناک بۆ دروستکردنی نەخۆشی شێرپەنجە. ڕێژەی خۆڵ و خاشاکی پارێزگەی سلێمانی لە ڕۆژێکدا 1200 تەنە. ئێرە تانجەڕۆیە، جێگەی ڕشتنی خۆڵ و خاشاکی شاری سلێمانییە. بەپێی ئامارەکان هەر تاکێکی ئەم شارە لە ڕۆژێکدا 50,000 مایکرۆپلاستیک دەخوات. کە هۆکارێکی ترسناکە بۆ تووشبوون بە نەخۆشی شێرپەنجە. وەک دەنگی ئەمریکا لێکۆڵینەوەیەک لەم بابەتە مەترسیدارە ئەکەین کە پەیوەستە بە ژیانی هەموو تاکێکی ئەم شارەوە. شاری سلێمانی ڕێژەیەکی زۆری پلاستیک بەکاردەهێنێت و لە جێی ناردنیان بۆ کارگەکانی گەڕاندنەوە، recycling، تێکەڵ بە خۆڵ و خاشاکی تر دەکرێن و ڕۆژانە 12 تەن پلاستیک فڕێ ئەدرێت و لەم دەر و دەشتەدا کۆ ئەبنەوە. پلاستیک وەکو ئەوەی کە بەکار ئەهێنرێ ئەشێت مایکرۆ پلاستیک دەرباتە ناو ئەو شلەمەنی یاخود ئەو خواردنەی کە تۆ لێی ئەخۆیت و داخڵی لەش دەبێ کە ئەمە بۆ لەش مادەیەکی نەناسراوە پاشانیش کە فرە ئەدرێتە ژینگەوە ئەگە بسووتێنرێت دووکەڵەکەی ئەگەر بچێتە ناو ئاو ئاوەڕۆوە ئەو ماسیە ئەشێ بچێتە لەشی و بیخوات تۆ ماسیەکە بخۆیتەوانێ یعنی لە دەرەکیش و لە ناوەکیشا کارەگەری لەسەر تەندروستی هەیە. گروپێک لە ژینگەدۆستانی شاری سلێمانی هەڵدەستن بە هۆشیارکردنەوەی خەڵک لەم مەترسییە و دۆزینەوەی چارەسەر بۆ کێشەکان و لە ئێستادا بە تەنها لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک خاوەنی زیاد لە 30,000 ئەندامن. هەر هەفتەی تیشک دەخەینە سەر بابەتێکی گرنگی نێو کۆمەڵگەی کوردی لە ڕێی چارەسەری ژینگەیی بۆ دۆزینەوە و هەم لە ڕووی هۆشیاری تاکەوە ئێمە کۆمەڵە ڤیدیۆ بڵاوکەینەوە هەم لە ڕووی کرداریشەوە هەوڵەدەین لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە کار لەسەرەوە بکەین کە ئەم بابەتە بێ بە کللتورێک و و ئێمەش وەکو کوردستان بڕێنە ڕیزی ئەو وڵاتانی کە ژینگەی خۆیان بە ئەپارێزن و داهاتووی مناڵەکانیان ئەپارێزن. لەگەڵ بەکارنەهێنان یان کەمکردنەوەی پلاستیک، یەکێک لەو ڕێگایانەی وڵاتانی پێشکەوتوو ئەیگرنەبەر، گەڕاندنەوە یاخود recycling ە. لە ئێستادا لە شاری سلێمانی چەندین کارگەی recycling هەیە کە پلاستیک و چەندین مادەی تر کە ڕۆژانە بەکاردێن ئەتوانرێت لە جێی فڕێدان بگەڕێندرێنەوە و سەر لە نوێ بەرهەمی تریان لێ دروست بکرێتەوە. پلاستیک بە عام وەرەگرین، سنوقی میوەیە، دەبەی شامپۆیە، دەبەی ڕۆنە، دەبەی گاز و بەنزینە، دەبەی ئاوە، لایلۆن بە عام هەمووی وەرەگرینەوە نیە. بەڵام لە ئێستادا کێشەی گەیاندنی ئەو پاشماوانە هەیە بۆ کارگەکان و گروپی ژینگەدۆستی لە قۆناغەکانی کۆتایی دروستکردنی ئەپێکی مۆبایلدان بە ناوی Recycle Me کە ماڵەکان و کارگەکانی گەڕاندنەوە بەیەکەوە ئەبەستێت و ئەو کارە ئاسانتر دەکات. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. هەڵبەت دیارە جانی پاراستنا ژینگەهی ژی نها گرێدای پرسین پەروەردەیە کاری حکومەتی کو دوێ کاری بکە ژ بۆ ناو خەلک بزانە کانی زەرەراوێ چەندە و زەرەراوێ چیە دو کدرێ دایە ژ بۆ کو ئاگەهداری خۆ ژی بن لێ کارێ وان ژی بەری هەر تشتی. دەخەی من لە بڕوادام ئیستا هەر کۆمەڵگای کوردستان ئەبێ هەر لە خوێندگە سەرەتایەکان و مناڵەکانیش فێر بکەن کە چۆن بتوانن لەمەو دوا چۆن بتوانن ژینگەگەیان بپارێزن. خۆیان سڵامەت بن. تا بەرنامەی ئایندەمان هەر شاد و سەرفراز بن. خوداحافظ.